بسم اللە الرحمن الرحیم والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وأصحابه وأتباعه إلى يوم الدین اما بعد. ئەچینە خزمەتی ئایەتێک بە عینوانی ئەوەی توانین بڵێین سورەتێک، بەڵام چەند ئایەتێک لەو سورەتە. ئەو فەرموودەی کە ئەفەرمێ دەنگێکم لە ئاسمانەوە 20 لەسەر پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم. موسلیم لە جابر، جابری کوڕی عەبدوڵڵای گێڕێتەوە ئەگە ئەڵێ کە لەگەڵ پێغەمبەری خوادا صلی اللە علیه وسلم بیستومە باسی نیگا و وەحی کردووە، واتە ئەم سەحابە ئەگێڕێتەوە لە پێغەمبەری نازدار صلی اللە علیه وسلم باسی وەحی بۆ کردووە. لە فرموودەیەکدا ئەڵێ بە ڕێگا چووم، بە ڕێگادا ڕۆیشتم، دەنگێکم لە ئاسمانەوە 20. پێغەمبەری خوا فەرمووی صلی اللە علیه وسلم سەرم بەرز کردەوە بە ڕووی ئاسمانا سێرم کرد، ئەو فریشتە بوو کە لە نێوانی ئەرز و ئاسماندا لەسەر کورسی دانیشتبوو. یەعنی مەلائیکەکە ئەمەنە گەورە بوو، بەینی ئەرز و ئاسمان هەمووی داپۆشابوو، لەسەر کورسی دانیشتبوو. ئەڵێ کاتێ من ئەمەم بینی بەڕاستی ئەڵێ زۆر ترسام، چونکە ئەم مەلایکە ئەو مەلایکە بوو کە لە غار، قەزدی غاری ثەور، هات و گوشاری دام، بۆیە منش ترسام. کاتێ ترسام دوایەوە ئەم ئایەتە نازڵ بوو، ئەم چەند ئایەتە نازڵ بوو، بدایەی سورەتی يا أيها، أعوذ بالله من الشيطان الرجيم، يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر. ئەمانە ئەم ئایەتانە نازڵ بوو، سەبەبی ئەوەیە واتە پێغەمبەری خوا صلی لە ڕێگاوبانە بووە کە جبرائیل علیه السلام هاتووە بۆ لای پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم، ئەم ئایەتانەی خوێندووە بەسەریدا، واتە ئەی ئەوەی کە خۆت داپۆشیوە، قەزدی پێغەمبەری خوا سەم لە جێگادا، چونکە پێغەمبەری خوا ترسا کە گەڕاوەوە بۆ لای خێزانەکەی فەرمووی زەمیلونی زەمیلونی، واتە دامپۆشن دامپۆشن. لەرزێکی لێهات، تایەکی لێهات، چونکە شتی وای نەبینیوە بەخۆیەوە. پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم بیدایی پێغەمبەرایەتی بوو، دوایەوە ئەوە بوو خەدیجە خێزانی مژدەی خۆشی پێدا، بردی بۆ لای وەرەقەی کوڕی نەوفل، بەشارەتیان پێدا کە تۆ ئەبیتە پێغەمبەر. ئەمە نیشانەی پێغەمبەرایەتیە، چۆن بۆ پێغەمبەرانی تر وەحی هاتووە بۆ تۆش هاتووە. ئەمش خوای پەروەردگار لەگەڵ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گفتوگۆ دەکا، دەڵێ ئەو کەسەی کەوا خۆت داپۆشیوە، چوویتەتە ژێر شتت داوەتە بان خۆتا و لەناو جێگادای، هەستە، ئەی یا ایها المدثر، واتە هەستە بۆ فەرمانی خوای پەروەردگار، وربک فکبر، پەروەردگاری خۆت بە گەورە بزانە ئەی محەممەد، چونکە تەنها خوا خاوەنی هەموو شتێکە، خواکانی تر هیچ ئەسل و ئەساسی نییە کە دانراوە، خەڵکی تر کردێتێ خوا. دەسەڵاتی خوا توانای بەسەر هەموو شتێکدا هەیە. وثیابک فطهر، ئەمجاش بەرگ و پۆشاکەکەت پاک ڕاگرە بە پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم. والرجز فاهجر، و لە خراپەش، کاری خراپە و ناپەسەند خۆت لێی دوور بگرە. ئەمە چەند نەسیحەتێکە خوای گەورە ئەیگەیەنێتە پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم، بیدای وەحیە. ئەمانە ئەبێتە ئەوەی کە ئێمە لێیەوە فێر دەبین، کەواتە ئەی محەممەد صلی الله علیه وسلم کاتی خەو نییە، کاتی دەعوەیە، کاتی بانگەوازە، خەڵک بانکەی خواکەت بە گەورە بزانە و هیچ خودایەکی تر نییە لەسەر دنیا. و پاشانش وثیابک فطهر، و جلوبەرگەکەت شوێنەکەت بە پاکی ڕاگرە و لە کاری خراپش خۆت دوورکە، هەرچی شتێ خراپە تێکەڵی مەبە. ئەمە چەند ئایەتەکە، بۆیە وەحی لە ئاسمانەوە هاتوو، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەدەم ڕۆیشتنەوە سەری مبارەکی بەرزەوە کردووە بۆ ئاسمان و ئەمجا جبرائیل ئەم ئایەتانەی داگردووە. دابەزاندووە بە ئیزنی خوا بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. خوای گەورە ڕەحم بە هەموو لایەکمان بکا عاقیبەت خێرمان بکا.